هەمیشە سیڤی خۆت بە قوت کە سیڤی لە ناوەکەتەوە دەست پێکات هەتا ئەخیر بگەڕێ دۆزە دۆزە کە ڕۆژانە سیڤی خۆت بە قوت کە ئەو سیڤیە زۆر گرنگە هەورامیەکت لەگەڵایە لە ژوورەکە ئەڵێ بۆ نایتە زوو زوو بە هەورامی قسەکەین خاسەنی وەشەنی سەلامەتەنی فرسەتە فرسەتە عەرەبێک لەگەڵ تایە بەڕێزێک خەڵکی کەرکووکە لەگەڵ تایە قەت بە حەیاتی وانابێ برو مامۆسای عەرەبی ئەڵێ کاکە بە دەرسی دراسە فێر عەرەبی نابی وەک ئەوە نیە لەگەڵ تابێ فرسەتە ئازیزم کوردێکی باکوورت لەگەڵایە فرسەتە برادەرێکت لەگەڵایە خەبیرە لە فۆتۆشۆپ فرسەتە گێژە گێژ مەکە یەکێکت لەگەڵایە خەبیرە لە وۆرد و لە پاوەرپۆینت فرسەتە یەکێکی ترت لەگەڵایە خەبیرە لە چێژلێنان فرسەتە کفتە و شفتەی فێ پێ فێر بە کچەکانە نەبێ گاڵتاڵم بە جددی یەکێکی ترت لەگەڵایە خەبیرە لە ڕاوە دینار ئەڵێ دکتۆر سوبحانە لە سەر بەرد هەر لەو داخرێ پارە پەیاکە وتم چۆن وتی دکتۆر کارتی ئاسیای لایە کارتی سانای لایە کارتی فاستینکی لایە وتی دکتۆر مانگانە ٢٥٠ دۆلار ئەکەوێ وتم فرسەتە لێ فێر بە یا بە قورئان وتم ئەوە لەوە چێ بەقەد تۆنی بوزان ئیسفادە بێ لەوە چێ بەقەد تارق سویدان تەجروبەی هەبێ وتی دکتۆر ئەمە ناتەواو نابێت ئەڵێ مەسەلەن ئەوە چم بۆ شوێنە نانی وتی ماوەک چیە کرد بە جوملەی نیێنە نانی خەجەخانم ئەی بیست تەبەقی هێنە لەوێ بە جوملە بە یەك و نیوە ئەوەی فرۆش بە دوو خۆشی ئەگەر بە دانە بیکڕی بە دوو پاتە و قازانجی وە نەگرتەوە بەس ٥٠٠ بخۆی ناوەتە گیرفانی یعنی شتی وا ئەیوت بۆ نمونە مانە لە شارێکە بە ناو شارەکە نێرکو بۆ نەشێنە بقەی چێکە خەڵکی ڕانێ زۆر کاسبکارە ئەیوت چییە کرد تاسیقێ کرد بە تەلەفۆن لەگەڵ پاسێکە لە چوارشەمە و بڵاوێ کردەوە جەماعەتی ڕانێ و قەڵازێ کێ ئەڕواتەوە با ناو خۆی بنووسێ چوار نەفەرمان ماوە نەفەری ڕانێ و بۆ نمونە ڕانێ بۆ نمونە بە ٨٠٠٠ خۆی وەکی تر بە ٥٠٠٠ ئەو تەنسیقی کردووە لەگەڵ پاسەکە بە ٦٠٠٠ چونکە ئەو ڕۆژە ئەو پاسە خەتی نییە سینەم عقڵا کورە وتم ئەمە فرسەتە دەردی لا بکەن ئاوا دانیشە وەک مەلا فەقێ ئەژنۆ بۆ ئەژنۆ دانیشە هەتا کرد مەگاڵتە وتم دەردی خاسی نییە مژ لە لای بکەن وتی دکتۆر نییە مەجالمان نەماوە فرسەتە کەواتە گیانەکەم ئەزیزەکەم کچوو کوڕە جوانەکەم سیڤی خۆت بە قوت کە سیڤی وەرە خوارە بڕۆنە بۆ ماڵەوە سە تێگەی سیڤی چییە مەسەلەن ئەڵێن دکتۆر خولێکی ڕۆژنامەوانی هەیە بڕۆ ئەڵێ ئێن ئارتی خولێکی کردوێتەوە ئۆفەرێکە بۆ تەلەبەی ڕاگەیاندن ئەڵێت خولێکی مۆنتاژ بڕۆ ئەڵێ دکتۆر وەڵاهی برادرێکمان لەگەڵایە باوکی نووسینگەی شۆفێریە بڕۆ بە قوربانە پەپەلە ئیجازەی سایقەکە دەرکە وەکو جەواز دەورە بینێ ئەڵێ دکتۆر خولێکە بۆ نمونەی ئایلەت بڕۆ ئەڵێ دکتۆر خولێکی تۆفڵە برادرێکمان ئەڵێ نیزی بە قوتە منە زانم چۆنە و فێرتانەکەم شەوانە بڕۆ بە قوربان ئەزیزی دڵم سیڤی خۆت بە قوت کە ئەمە مەجاری تیایە زۆر زۆر بە سەعات قسەی لەسەر کەین بەڵام لە یەکەم دەقەوە لە یادت بێ دکتۆر قسەیەکی پێوتووی سیڤی خۆت بە قوت کە تەنانەت ناوەکەت دکتۆر بەختیاری فلان مەکاگ ئەحمەدی ڕاگەیاندن مامۆسا فلانی کیمیا کاگ نازانم کێی بۆ نمونە ئیعلام کاگ فلان سومعەی خۆت بە قوت کە سیڤی خۆت بە قوت کە خۆ زۆری لە کەسەکان ئاوە نازناوی پەیدا کردووە کەواتە سیڤیەکەی خۆت وەرە بە جوانی بۆ مەزبووتی بە قوتی کە ئەگەر نا تۆ ناتوانی کەسێکی بەهێز و بە قوت بێ یانی خەڵک هەیە لە کۆمپیوتەر مەسەل لە ماوەی برادەرێک گوتی وەڵا کاک تۆر ئەگەر فۆرمات وشتە بوو پێم بڵێ وتم بۆ وتی وەڵا من لە داخلی فێر بوو وتی ئەمەنەم کۆمپیوتەر برد ١٠٠٠ ١٢٠٠٠ فۆرمات وتی برادەری وتی ڕۆژی وتم کاکە جان وەرە هێواش هێواش ستێ بای ستێ بزانم چۆن فۆرماتە کرێ هێواش هێواش نۆزیمە تۆ ئێستا بخۆم خوا لە خێی دەنەکا دو سێ جار سەقەتم کردو ئێستا لە سەد چوارم جار ئای بینیە و توانیمە فۆرماتی کەم ئێستا چەند ساڵە خۆم شتی فۆم فۆرماتەکەم یا تۆ ساڵی چەند جارێک بیکی بزانم چەنێ هەر لە ڕووی مادیشەوە چەنێ پارەت بۆ گەڕێتەوە کەواتە تکارێ دەکەم وریابە ئیشی دوکانە ئیشی بازارە ئیشی کاسبیە هەر شتێکی ترە یانی ئەو قسانە زۆر زۆر هەڵەگرێت تکارێ دەکەم وریابە